بەردەوامین باس لە کار و بەدواداچوونەکانی لیژنە و بەشەکانی قایمقامیەتی سلێمانیەکەین بە تایبەت لە سەر بابەتی تەندروستی و کوالیتی کۆنترۆڵی خواردن، خۆراک، سەلامەتی خۆراک، شێوازی هەڵگرتنی خواردن و خواردنەوەکان و کاری لیژنەکان بە گشتی لەگەڵ زۆر بەڕێز کاک هیوا ساڵح نوێنەری تەندروستی لە لیژنەی باڵای قایمقامیەت گفتوگۆ بکەین. کاک هیوا سڵاو لێ بێ بەیانیت باش. بەخێراتی. کاک هیوا ناوبەناو ئێمە لە میدیاکانەوە یعنی کاری خێراییەوە بینین کاری چڕ و پڕیەوە بینین بەڵام ماوەیەکی تر کەمتر ئەم کارانە بینین ئایا ئەو کارەکانتان بەردەوام و ئێمە نایبینین یان هەڵمەتەکانتان ناوبەناو و خێرایە؟ زۆر سپاس بۆ ئێوە. وەڵی بەردەوامین لیژنەکانی ئێمە لەو 45 لیژنەیە کە دروست بووە و کە هەیە و ڕۆژانە لیژنەکان بە پێی پێویستی شارەکە دروست کراوە بە سەرپەرشتی بەڕێز قایمقامی قەزای مەرکەزی سلێمانی کاری لیژنەکان بەردەوام ئەڕوات و ئێمە ئیشمان لەسەر کۆمەڵە شتی زانستی کردووە لەوانەیە مەسەلەن بژێم ئەگەر ئامارەکان ئەمڕۆیا بەیانی حازرە بێت ئامارەکان ئامادە بێت و پێشەشی ڕاگەیاندنەکانەکرێت کە کۆمەڵێک حاڵتمان هەبووە sample ی زۆر ناشیرمان هەبووە کە ئێستا بە خۆشحاڵیەوە شتی جوان کراوە کۆمەڵێک چێشخانە هەبووە کە خەڵک سکاڵای لێکردو چکە ئێمە ئەگەر بمانەوێت باسێکی زانستی ئیشێکی ئێمە بکەین زۆر زۆر وەکو من وەکو نوێنەری تەندروستی ئیش لەسەر سەلامەتی خۆراک کەم سەلامەتی خۆراکیش کە پێناسەیەکی کورتی زانستی بکەین ئەو زانستەیە کە ئەکۆڵێتەوە لەسەر چی لەسەر هەڵگرتن و ئامادەکردن و غەزنکردنی گەنجینەکردنی خۆراکە بۆ پاراستنی خۆراک لەو نەخۆشیانەی کە ئەبێتە گواستنەوەی بۆ مرۆڤ لە خۆراکەوە، ئەگەر ئێمە دوو حاڵەتی هاوشێوەمان هەبێت یانی دوو کەسی هاوشێوەمان هەبێت کە خەڵک تووشی سکچون و ڕشانەوە و هێڵنجان و ئازاری ناوسک ببێت ئێمە ڕاستەوخۆ لیژنەی بۆ نێرین یعنی ئەوە حاڵەتە یعنی ئەمە تەسەمومی خۆراکیە ژارایی بوونی خۆراکیە لەبەرەوە لیژنەکانی ئێمە بەردەوام بن ئەوە بەردەوامیشن و سەرپێچیش بەر بووە بەڵام ئەوەیە کە لێمە لە یەکی حوتا لیژنەکان تازە ئەبنەوە هەموو ساڵێک لە یەکی یەک و یەکی حوتە ئەم چەند ئەم دوو هەفتەی کە ئەم مانگی پێشوو کە ڕۆشتووە لیژنە ئیشی کردووە بەڵام ئەوەیە کە لیژنەکان بیدایە تۆزێک سەرەتایان بوو و ڕێنمایی تازەیان دراوەتێ و و کاری خۆشیانەکەن و لەو ماوەشا ئێمە کاری لیژنەکان تا ڕێکبوونەتەوە ئێمە کۆمەڵە نمونەی زانستیمان وەرگرتووە و پشکنمان بۆ کردو و پێشکەشی ڕاگەیاندنەکانمان کردووە و ئیشی لەسەر کراوە لەسەر ئاستی باشە پارێزگای سلێمانی. کاک هیوام شەش مانگ شەش مانگە گڕوتینێک نابەخشێتەوە بە لیژنەکان؟ بەڵێ کۆمەڵی خەڵکی تازەیەت کۆمەڵی خەڵکی تازەیە حەزی لە ئیشە یعنی بەڕاستی من ئەوە دووەم شەش مانگمە لەوانەیە سێم شەش مانگم ئەو چالاکیم نمێنێ بەڕاستی یعنی شتەکان دووبارە بنەوە و لەوانەیە بڵم پێویستم بەوە نەبێ یعنی بەڕاستی من نیەتمان ئەگەر نیەتمان خراپە بەس ئەگەر نیەتمان باش بێت و نیەتمان کارکردن بێ هەر بەردەوامە بین هەر بە یەک نەفەس ئیشەکەین بەڵام بەڵێ خەڵکی زۆر دڵسۆز هاتووە ئەم شەش مانگی تر بک ئەوانەی پێشوش هەر دڵسۆز بوون یعنی بەڕاستی باشە. بەردەوامە بن لیژنەکان. گرفتەکەی سەر لە هەرێمی کورد لە شاری سلێمانی با باسکەین لە بەرەویەوە سلێمانی گەڕین گرفتەکە لە کوێن زۆر جار هاوار و داد و بێداتانە لەسەر خواردنی سەر عەرەبانەکان ئەڵێن لێی دوورکەونەوە لێی دەستگەڕەکان ئایا بەو ڕادەی خراپن؟ ئێمە پێناسەیەکی سەلامەتی خۆراکمان کرد، ئایا ئەو ئامادەکردنی خۆراکی لەسەر ئەو عارەبانەیە، ئەو هەڵگرتنی خۆراکە و ئەو غەزنکردنی خۆراکە، ئەو سەلامەتیەیە کە بڵێن خۆراک خراپ نابێت، چونکە ئێمە کە تەندروستی مۆڵەت هەیە بە شوێنێک کۆمەڵێ مەرجی بۆ دانە، چکە لەوەی کە مەرجی بە پێی چالاکێکە قیاس و بەرزی بینا بێت و شکاشیوانە، بەڵام کۆمەڵێ مەرجی سابت هەیە بۆ بۆ هەموو شوێنەکان مەسەلەن ئەبێ ئاوی سارد و گەرمی هەبێت ئەبێ بەفرگری هەبێت ئەبێ سارکردەوەی هەبێت ئەبێ هەواکێشی هەبێت ئەبێ شوێنەکەی داخراو بێت کە تەبوو تۆز و پیسی نەیەتە ناو دوکانەکەیەوە و ئەو کارمەندی کە ئیشەکات کاری تەندروستی هەبێت ینی ئەمە بۆ مۆڵەت و کاری تەندروستی ئایا ئەو کەسی ئەو هاوڵاتی لەسەر عربانەی شەکات ئەم مەرجانەی بەسەرا سەپێنراوە یا ئەتوانرێ بسەپێنرێ چونکە تۆ عارەبانەیەک چوارچێوەیەکی نییە تۆ ئیجراتێکی لەگەڵا بکەیت ئەمڕۆ شاگردی ئیشەکە بانی شاگردێکی تر ئەگەر شاگردی ئەمڕۆ ئیشی کردبێت و وانە خوا نەخواسە ڤایرۆسی جگەری هەبێت و تۆزێک پەنجەی بڕابێت لە کاتی کارکردنیە کارەسات دروست دەکات ڕاست ئەین بەڕاستی ئێمە داوا لە هاوڵاتیانی شاری سلێمانیەکەین خۆراکی سەر عەرەبانەکان ناتەندروستە و ئێمە چکار لەبەرەوەی هەمویان تەجاوزن. و ئیجراتکردن لەگەڵیانە قورسەوە کۆمەڵ خەڵکی فەقیری لەسەرە بەڵام ئێمە ناڵێن بێ بێکاسپی بن چکە ئەتوانن شتێکی ترکەن ئیشێکی ترکەن لەو جێگەیە بەڵام خۆراک فرۆشتن بەو شێوازە بەڕاستی ناتەندروستە. باشە زۆر جار ئێمە کە بچین لە فەیەکیش بخۆین جاری وایە منداڵ داوای ئەوەکە تۆ بە خێرای لە فەیەکە کڕی یەکەم پرسیارەوەی کێڵی گۆشتەکە خۆماڵیا بەستەوە جاری وایە تر ئەڵێ خۆماڵیە و دڵنیابە ئێوە کاچن ئەگەڕێن خۆماڵیە گۆشتی سەر عەرەبانەکان؟ ئێمە ئەو گۆشتە بەستوەی کە بە ڕسمی داخلە بێت تەمەنەوە تەمەن ئیشی برایانی ڤێتەنەریە بەڵام ئەو گۆشتەی کە بەست ڕسمی داخلە بێ گۆشتێکی شێوە فرێشە سەلامەتە وەکو سەلامەتی سەلام بەڵام ئەو گۆشتی کە هەندیە یا گۆشتێکە کە ڕەفز کراوە لەم ڤێتەنەریەوە کە داخلە بێ ئەمە زیان بەخشە موادی مسەتنی تێدایە بەڵام وەکو ئەکاتە سەرباری ئەوەی ئایا ئەم گۆشتە بەستووە سەلامەتەیە یا گۆشتێکی فرێشە ئەوان ئەبێ بە غەش ئەبێ بە شێوازە لە فێڵکردن لە هاوڵاتیان و ئێمە زۆر جار وەکو ئێمە عربانەکان ناڵێن زۆر جار چێشخانەکان کردویانە زۆر ڕیستۆرانتەکان کردویانە زۆر جار کەبابخانەکان کردویانە و ئێمە بە شێوازی وردی و بە زانستی خۆمان توانیمانە ئەو تیمە گەورەیە کە لە قایمقامیەت و لە هەموو دایرەکان کە هاتوون خەڵکی زۆر زۆر باش توانیمانە بەو شەونخونیە ئەم حاڵەتەمان زۆر کەم کردوێتەوە و لەبەرەوەی ئەناسرێتەوە ئەو گۆشتە بەستووە دەکە گۆشتی فرێشا ناسرێتەوە. هاوڵاتی توانێت بیناسێتەوە؟ وڵا هاوڵاتی قورسە بیناسێتەوە چکە ئەو گۆشتە هەم کوڵاوە ئێمە چکە هاوڵاتی ناتوانێت چێتە ناو بەڕادەکەیەوە بگەڕێ ناتوانێت چێتە پشتی ئیشکردنەکەیەوە ئێمە توانین ئەی لە قەسابخانە هاوڵاتی ئەتوانێ بیناسێتەوە؟ قەسابخانە قەسابخانەی ناو قەسابخانەکان؟ بەڵێ. ناو قەسابخانەکان خۆی شێوازی ئەم گۆشتە جیاوازە مەسەلەن تۆپسایدە یا مەجموعەیە شێوازی گۆشتە جیاوازە لیژەکانی ئێمە وردن بەڵام هاوڵاتی ئەتوانێت بە یەک شێواز بیناسێتەوە ئایا بینی ئەو گۆشتە بە سەری ڕان و دەستەکانی و مۆری پێوە بوو ئەو بزانە فرێشە هەرگیز نەبوو ئەو کاتە قەسابخانەکە چی ئەکات ئەچێت بە شێوازی قیمەی فرۆشێ داوا لە هاوڵاتیانی شاری سلێمانی ئەکەین ئەگەر لە قەسابخانەکانە قیمەکەی بە چاوی خۆ بە بەرچاوی خۆی نەکرد وەری نەگرێت قیمەی ئامادەکراو قەدەغەمان کردووە و ئیجراتیش کراوە لەسەری بەس زۆر جار لێرە و لەولا و فرسەتی کاتوانە لەوانەیە هەندێک حاڵتی وابێ بەس هاوڵاتی خۆی توانێت نەیکڕێت هەت چەند لیژنەکان زۆر بن چەند ئێمە تواناشمان هەبێ چەندێ شەونخونی کەین هاوڵاتی ئەو کارمان نەبێ هیچمان پێ ناکەن پێڕان ناکەن نەوەڵا بە هیچ شێوازێ باشە کەواتە گرفتمان لە گۆشتا هەیە یەکێک لەو بابەتانی بەر لە بەرنمەکە باسێکمان کرد بە خێرای لەو ناوبڕە باسی خوێ بوو وتت کێشەی خوێمانەیە و خوێی کە هەیە کێشەی خوێ چییە؟ ئێمە بەداخەوە کۆمەڵی بازرگان و کۆمەڵی خاوەنکار و کارگەمان هەیە لە لە هەموو هەرێمی کوردستانە چکە من بەپی ئەو ئیشکردنێک کە کردومە و ئەو زانیاری کۆم کردوێتەوە لە لە سنووری دەرەوەی هەرێمی کوردستانیش لە ئێرانیشەوە خۆیان دانیان بەوە ناوە کە خوێی خراپ هاتۆتە شاری سلێمانی و هەولێر و هەموو حافزەکانی هەرێم. باشە. خوێیەک یەت بە ناوی خوێی سەنعەتیەوە کە بۆ پێستە خۆشکردنە بۆ مەسەلەن بۆ خاڵیکردنەوەی تەزووی تاوەرە کارەبایەکانە یان بۆ مەعمەلی سەوەڵەکانە بۆی کە ئەو سەوەڵا و قاڵبە کە دانراوە ئەو خڵتەیە ئەو تێکەڵەی تامەی کە ئەڕوات نەیبەسێت تا ئەگاتە ناو قاڵبەکە بۆ ئەمانەیەت بەداخەوە لێرە کۆمەڵێک خەڵک کردیان زەرفی خۆراکەوە و دراوە بە هاوڵاتیان ئێمە ئیشێکی وردمان لەسەر کردووە و بە زانستی ئەڕۆین لەگەڵیا بۆ بەردەوامیشین و گەشتێت نەتیجە کە ئەبێ چا بکرێت توایەکی گەڵێ یا شەڕێ ئاشتی ئێمە یا چاکێکن یا چاکێکن حەی بەڕاستی ئەبێ خوێ ڕۆژانە ئەخورێت ینی بەڕاستی ئەڵێ هەموو شتێ بە خوێ خوێش بەمانە ئەمە خوێ هەموو ینی تەقینەوەی بەمانە نییە بۆ پێستە خۆشکردنە بۆ تاوەری کارەباییە ئەیەن بە هاوڵاتی. هەرچەنێک خۆراک بخۆیت تا ئەو خوێی تێندەکی تەقینەوەی تامەکان ڕوونایە لە ناو دەما چکا خوێ هەموو تامەکان دەرەخات لە دەما یعنی تۆ ئەڵێ شتێکە بۆ گەنیگی خوێی پێوەکەیت و ئێستا بە خۆکە بۆ گەنی کردە چی بکەین یعنی بەڕاستی شتەکە بۆ گەنی تۆز کارەسات ڕیاوە تۆزە ئێمە ڕاستە ئیشەکەمان ڕۆشتووە ئیشەکەمان ڕۆشتووە و بەڵێنیشیان هەوە و چاوەڕێی کۆمەڵێ بڕیار کات لە چەند ڕۆژی لەوە پێش کۆبوونەوەیەکە لەسەر ئاستی کێ بەڵێنی یاوە؟ بازرگانەکان؟ بازرگانەکان و ئیجراتەکانمان هێشتا ئێمە مەبەستم ئەبێ بەڵێن بن یان ئەبێ سزایان بن؟ سزا ئەدرێن سزاکە دراون و و کۆکراونەتەوە ئێمە ئەزانین چۆنە ئەم حاڵەتە کە دروست بووە ئێمە ئەگەر هەستین لێرە لە باسی خوێ کۆمەڵی ئیجراتمان کردووە و ڕێنماییمانەوە چی خوێیەک چاکە بهێنن بەڵام لێرە کۆمەڵی حاڵ دروست بووە. ئەوەش کە لە دەرەوەیەت بۆ ئێمە لە پارێزگەکانی تروێن خوێی خراپن. لەبەرەوە بێ ئەبێ حەدەکە ڕابگرین شێوازی قەتعی کەین کە خوێی چاک بێتە سەر باشە و هاتووشە و بە کۆمەڵی خوێ هەیە لە دەروی پارێزگای سلێمانیاتەوە ئەوە sample ی لەوە گیراوە بۆ پشکنین باشە بەڵام لە دوای ئەو کۆبوونەوەی بەڕێز قایمقامی قەزای مەرکەزی سلێمانی و کۆمەڵی داوائیری تایبەت بن بەم کارە کۆبوونەوە کراوە کۆمەڵی ڕێنمایی جوان دەرچووە کۆمەڵێ پێشنیار دراوە بە بەڕێز پارێزگای سلێمانی هیوادارە زوو کراوە کەسی لەسەر ئەو ئەو ڕێنمایانەی کە ئەو پێشنیارەی کە دراوە بە بەڕێز پارێزگای سلێمانی هیوادارم زوو پەسەندی کە بۆ ئێمە شکانی ئێمە چکای ئێمە لە سنووری دەسەڵاتی قایم قامی قەزای مەرکەزی سلێمانی کارگەکان لە سیسایەکان دیار بوون کێم خوێی هێناوە کارگەکان لە سیسایەکن لە پیرەمەگرون لە چوارقوڕنن یعنی بەڕاستی ئێمە ناگەینە ئەوێ چونکە ئێمە دەسەڵاتمان ناگاتەوە بێ پارێزگا هی ئەوێ نیای دەرەوەیە دێت خۆی دەرەوەی و لێوێ تەعبیەکرێنەوە لە ئەطرافەوە یعنی لەناو شاری سلێمانیە تەنها یەک کارگەمان هەیە ئیتر هۆکاری چوونە دەرەوەی لە خوێکە چۆن بناسینەوە ئەم خوێ بۆ پێستە خۆشکردن ئێمە ئەیخۆین وڵی ئیلا بە پشکی نەبێ یعنی ئەمە ئیشی تاقیگەیە چاو نازانرێ نەخێر لە کیسەیە چییە هەر هەموو جۆرە خوێکان هەموو جۆرە خوێکان هەموو جۆرەکە بە هەموو ڕەنگەکانی کیسە زەردەکە کیسە سپێکە نەک هەر خوێکەش بە هەموو ڕەنگەکانەوە بە هەموو سپی و قاوەی و بۆر و پەمەی هەمیەوە. چا گیرمان خواردووە بەڕاستی نازانی چی نایشی ئیشمان لەسەر کردووە بەڵێنمان خوێن هەموو جار ئەمە چەند ساڵە وایە چەندین ساڵە وایە ئەمە یە مانگ و دوو مانگ و سێ مانگ و چوار مانگە نییە ئەمە چەندین ساڵە وایە زەرەکانی چییە؟ زەرەکانی بەردی گورچی لە دروستەکە بەر دروستەکە بەڵێ وە کۆمەڵی خوات و یۆدی تیانێک کە یۆت پارێزگاریمان لێکە لە غودەی دەرەقی و کۆمەڵە شتی تریشی هەیە لەوانەیە دکتۆرێکی مناڵان باشتر بزانین مەسەرەن بۆ باڵایی و بۆ زیرێکی مناڵوانە ئەمە هەر لە ڕووی سعرەوە بەرەی یۆد کاکرێتە ناو خوێکەوە سعری بەرزەکاتەوە چوار قات و پێنج قات فەرقیان هەیە ئەگەر تەنێ خوێ بە 10 دلار بێ کە یۆدی تیا بوو بە 45 و 50 ڕاستە کە تەواو پوختە بێ ئەڕواتە سەرتریش چی بکەین یان ئێستا هەها ینی خواردن بێ خوێ نابێ خوێکەش ئەوەی ئێمە ئەوەی کە کردومانە ئەو خوێی کە لە بازارە خراپ بووە لە هیچ پارێزگای سلێمانی بووە هەموومان کۆ کردووە لە بازاڕە ئێستا نییە لە بازاڕ لە بازاڕ ئەو هاوڵاتیان دڵنیاکەیتەوە کە ئەوە خوێیەکە ئەو بێ کێشە خوێیە بخۆن. بێ بێتە جێگەی هاتووتە جێگەی خوێی پاکن و دوێنێ لیژنە sample ی تازەیان وەرگرتووەتەوە لەبەرئەوەی ئێمە لەم sampling ە بەردەوام بین. لە مارکێتەکانە لەو خوێ لەو مارکێتەکانیشا خوێی تازە وەرگیراوە کە لە سنووری پارێزگای سلێمانیەوە نییە و لە دەرەوە هاتووە بۆ بۆی کە ئێمەش یعنی ئێمە کە هاستاین دەستکاری ئیشەکانی ناو یعنی خاوەنکارەکانی خۆمان سزایە بەوەی کە هەستین سزایەکی یاساییان بین دوای سیای ئیداری دەخستنی کارگەکان یعنی ئەمە هێشتا ئەمیشە ماوێتی بۆ بەرنمەکەی جەنابتان من ئەڵێم ئەم ئیشە هێشتا ماوێتی چکە ئیشی خوێ بەردەوامە بێت بەردەوام باریێت و لەبەرەوەی خوێکان بە چاو چکە لەبەری خوێکان ناناسێنەوە و هەدەفی جیاوازێن ناوە ئەم من شتێک گەێنم لە مەرزەوە بۆ هەدەفێکی جیاوازێن و ئەتوانم ئەم هەدەفە بگۆڕم لە ناو لە شوێنێکە لە خانوویەکە کاکە لە لە بینایەکە لە هەیکەلێکە ئەم کەم هەدەفەم گۆڕی چی لێکەن مەوادی تری تێکەن یان نەخێر مەسەرەن باسکی کێسی بەهینی گەورەیەت مەسەرەن بە تەن و تەن و نیوانەیەت لە ناو شلیفی گەورایە یان بۆ مەسەرن بۆ هەدەفێک گەێنێ بۆ ئامانجێک گەێنێ کە ئەمن ئێنە مەسەرن بۆ خۆشکردنی پێستە یێنم لێرە لە سەرەن لە شوێنێکا دایێنم دوور لە چاوی خەڵک کیسێکم بۆ دروست کردو خۆ ئێستا تەقەنیەوە بەقەوەتە ئەتوانێت بە ئاسانی کیسە دروست کیسەیەکی بەرواری هەمووی دروست کرد یەکسەر کەپسێکە بوو ئەیخەمە بازاڕەوە ڕاستیش کابرای دوکاندار لە ژێر پردەکە گوناحی چییە کە نازانم خوێ چییە وەستێکی بۆ دروست کرا و تەسلیمەکە ئیتر لیژنەکان ئەبێ ئەبێ ئەمیشە بکرێت ئەبێ بەڕاستی هەر خوێنیە کۆمەڵە کەیسی ترێ بەداخەوە تەمان من بۆی باسی ئەمەکەم ئێمە ناچین وەکو خەڵکی تر باسی وەکو کۆنە کۆمەڵە کەناڵ هەبوو لەگەڵ ڕێز بۆ کەناڵەوە خەڵکی ئێمە بە دوای کۆمەڵی خەڵکۆین فێڵەکەن لە هاوڵاتیان ئەوە چیە شێوازی فێڵەکە ئەیا بە هاوڵاتیەکان یعنی ینی خەڵک فێرەکە چۆن فێڵەکە بکرێت بۆ من مەسەلەی هەنگوین ئەوها کراوە خەڵک فێرەکە ئەوە سەر مۆزوعی هەنگوین کۆمەڵێک خەڵک هەبوو مەسەن کۆمەڵە کەناڵە هاوارەکەڵە هەنگوین بەم شێوازە تەزویرەکرێ بۆ خەڵک فێرەکە کاکە ئێمە بەدوای دک بەخوا ئەو پێ شەش کەسە ناگەنە دە کەس ئێمە بەدوای ئەوانەوەین ئەوە چی خەڵکی ترم بۆ فێرەکە ئەین بەڕاستی سەیرە یعنی ئەم بیشانە ئەوە شێوازە بڕوات ئەم پاشاگەردانی لە بازاری خۆراکە هەیە بەڕاستی بەڕاستیە بێ ڕابگیرێت چونکە ئێمە خۆمانین ئەوانەی کەوادری خۆراکین کاڵەسین لەسەر خۆراک منەتوانم تا ئێوارە پێ شەش مقالە بنووسم لەسەر خۆراک بەڵام چی بم بە هاوڵاتیان هاوڵاتی چی پێویستە؟ بەداخەوە کە بەو شێوەیە ئەی من خۆشحاڵیم یعنی ئێمە خۆمان یعنی بەڕاستی بێزار بووین بەس ناچارین ئیشکەین چونکە ئێمە وعدێکمانەوە خزمەت کەین خزمەتکردنی هاوڵاتیانی شاری سلێمانی هاوڵاتیانی چیان لە دەستی ئێوەیە بەڕاستی لە خزمەتیان و هاوکاریشتانن ئەوەی کە بزانین بێگومان هاوکارمان ئەوان نەبن ئێمە هیچ هیچمان پێ ناکرێت. سپاس بۆ ئامادەبوونت کاک هیوا سپاس بۆ ڕوونکردنەوەکانت. سەرۆدڵی گرتین بەڕاستی بەڵام من دەزانیەوە بەردەوام تۆزە خۆمان بەتاڵ کردێمەش. ئەو بابەتێکی زۆر گرنگ و هەستیارە بەڕاستی.